سلاو هاوریان لەم ڤیدیۆیە باس لە گریتینگس دەکەم واتە سلاوکردن. سلاوکردنی زمان ئینگلیزی وەکو زمانەکانی تر دوو شێوازی هەیە، فەرمی و نافەرمی. فەرمی واتە لە حاڵەتێک کە لەگەڵ بەڕێوەبەر یاخود مامۆستا یاخود کەسێکی ئاوە قسە دەکەی. سێ ئێکسپرێشنمان هەیە، یەکەمیان گود مۆرنینگ، ئەمە لە کاتژمێر دوازدەی شەو تاوەکو دوازدە نیوەڕۆ دەتوانی بەکاری بێنی، واتە بەیانیت باش. گود ئافتەرنوون واتە دوای نیوەڕۆت باش لە کاتژمێر دوازدەی نیوەڕۆ تا وەکو شەشی ئێوارە دەتوانی بەکاری بینی. هەروەها سێیەمیان گود ئیڤنینگ واتە شەو باش، ئەمەش لە کاتژمێر شەشی ئێوارە تا وەکو دوازدەی شەو دەتوانی گود ئیڤنینگ بەکاری بینی. هەروەها ئینفۆرمەڵ کاژوەڵ یاخود نافەرمی چەند وشەیەک هەیە، چەند ئێکسپرێشنێک هەیە دەتوانی بەکار بینی. هی، های یان هەڵۆ دێ، ئەمانە زیاتر دەتوانی لەگەڵ ڕەفیقەکان یاخود لەگەڵ ئەندامانی ماڵەوە یەکێک لەم سێیانە بەکار بینی. دوای سڵاوکردن چەند پرسیارێکی تر هەن، وەکو بۆ نمونە ڕەنگە زۆر جار دوێتان لێبێ لە فیلمەکان دەڵێن واتساپ یاخود واتس نیو، واتە بە کوردی مانای ئەوە دەدا کە دەڵێ چ هەیە چ نییە. لە وەڵام دەتوانی بڵێ ناسینگ یاخود نۆت ماچ ئەو جەست دە یوژوەڵ، ئەمانە واتە هیچتیی وان نییە. جەست دە یوژوەڵ واتە هیچتیی نوێ نییە، هەر وەک ڕۆتینە، هەموو شتێک دووبارەیە. چەند پرسیارێکی تر هەن کە دایمەن بە دوای سڵاوکردنەوە دێن. ئەم دوانەیان هاو دیو دو یاخود هاو ئار یو، ئەمانە فەرمین. هەروەها چەند ڕستەیەکی تری نافەرمی هەیە، وەکو هاو ئیز ئیت گۆینگ، یعنی چۆن ئیش کار بەڕێوە دەچێ، یان لوک هو ئیت ئیز، سەیر کە کێ هات، یاخود دەڵێ لۆنگ تایم نۆ سی، واتە لە مێژە دیار نی. ئەوەکو وتمان ئەم دوانە فەرمین و ئەم سێش یان نافەرمین، کەمە زیاتر پرسیارکردنە لە ئەحواڵ لە تەندروستی کەسەکە. لە وەڵام دایکێک لەوانە دەتوانی بەکار بینی، ئایم فاین، ئایم ئۆکەی، ئایم گود، گرەیت، ڤێری وێڵ، پرێتی وێڵ، ئەمانە واتە زۆر باشم. یاخود دەتوانی بڵێ نۆت باد یان سۆ سۆ، ئەمانە بواتای یعنی خراپ نییە، باشە، مام ناوەند. هیوادارم سوتان لێ بینیمێ.